لێرە فەرمێ ئیمان ئەولە. زانایان کە ئەم لەفزە بەکارەهێنن ئەڵێن قەولی دەمە زبان لەگەڵ قەولی دڵ. وتمان قەولی دڵ چییە؟ هەر شتێک لە دین هاتووە تۆ بەڕاستی دانی لە دڵتەوە قەولی دڵتە. بۆ نمونە مەلایکە بوونی هەیە یان نا؟ سەر لە دڵەوە هەستی پێکەی بوونی هەیە، هەستەکەی لە ناو دڵتان قسەیە هەیە، ئەو قەولی دڵتە. یاخود پێغەمبەران کە هاتوون، کتێبەکان، بەهەشت و جەهەنەم، قەدەر، خەیر و شەڕی، هەر بابەتێک کە لەم دینایە باس کراوە و غەیبە تۆ نایبینی، لە دڵەوە باوەڕ هەبوو پێی، ئەمە قەولی دڵتە، ئەمە قسەی دڵتە. ئەیهێنیتە سەر زوبانیش ئەڵێی باوەڕم پێی هەیە، هەر ئەبێ بە قسەی چی؟ ئەبێ بە قسەی زوبان. باشە جا کە ئەفەرمێ ئیمان قەولە مەبەست پێی قسەی زوبان و قسەی دڵە. ناکرێت تۆ بڵێی وەڵا بەهەشت بوونی هەیە بەڵام کاری بۆ ناکەم، ناکرێت شتی وا. بڵێ جەهەنەم بوونی هەیە بەڵام وەڵا قەیچەکە بچمە ناوی، هیچ کەسێ وا ناڵێ. بۆیە دوایە فەرمێ چی؟ وعەمەلون. ئیمان لەگەڵەوە قسەیە چیشە؟ عەمەلیشە. عەمەلی چییە؟ عەمەلی دڵە و عەمەلی جەستەشە. عەمەلی دڵە یعنی کرداری دڵە و کرداری جەستەشە. گرنگترین کردارەکانی دڵی هێناوە لێرە کە چییە؟ نیەت. نیەتە، چونکە تۆ هەر کارێکی بە نیەت لێت وەرەگیرێ. نیەتیش کرداری چییە؟ هی دڵە. هەر کارێکی بە نیەت لێت وەرەگیرێ، نیەتیش کرداری دڵە. و عەمەلەکانیش وەکو نوێژ و ڕۆژ و وەکو با بڵێین جیهادکردن وانەوە هەمووی عەمەلی جەستەیە. عەمەلەکانی دڵیش زۆرە جگە لە نیەت. خۆشەویستی ئەڵڵا جل جلالە عەمەلی دڵە، ترسان لە ئەڵڵا عەمەلی دڵە، ئومێد هەبوون بە ئەڵڵا عەمەلی دڵە. ئەمانە هەمووی عەمەلی دڵە و کرداری دڵە. ئەویش زۆرە و هەر کتابی سەربەخۆ هەیە بە ناوی ئەعمال القلوب، کردارەکانی دڵی تیا باس دەکرێت، وەکو ئیخلاص و ئەوانە، تەقوا و ئەمانە هەمووی کرداری دڵە. هەر ڕەسوڵ اللە صلی اللە علیه و سلم سێ جار دەست ڕاکێشێ بۆ دڵی ئەفەرمێ تەقوا لێرەیە، یعنی کرداری دڵە، هی جەستە نییە. پاشان ئەفەرمێ وتمسک بالسنە، قسەشت و کرداریشت و دڵیشت ئەگەر لەسەر سوننەتی ڕەسوڵ اللە نەبێ صلی اللە علیه و سلم ڕەت وەرناگیرێ. رسول الله صلی الله علیه وسلم خۆی وا فەرمێ من احدث فی امرنا هذا ما ليس منه فهو رد، وەرناگیرێ تاو. بۆیە فەرمێ بەشێکە لە ئیمانەکەت کە تۆ بێ بە شوێن سوننەتی رسول الله وبی صلی الله علیه وسلم. ئەمە ئەسڵی یەکەم لەو ئەسڵانەی کە بۆی تەقریر کردوین. طبعا بەڵگە زۆرە لە قورئانیش و لەسەر حەدیثی لە حەدیثیشا لەسەر ئەم ئەسڵە. ئەڵڵا جل جلاله لە قورئانە کە باسی ئیمانەکە والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ئیمانەکەی تۆ ئەوانەیە عەمەلە وایە تواصوا بالحق عملی صالحە، دوا ئەو تواصوا بالحق یعنی دعوەیە، یعنی دەمە. دعوە بە چیە کرێ؟ بە دەم بە زیاتر. ئەنجا دوای بە تواصوا بالصبر، صبریش چیە؟ عملی دڵە. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء يقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيم. ئەوان ئەمریان پێکراوە کە چۆن بن؟ ئەڵڵا جل جلاله بپەرستن. پەرستنەکان چەند جۆرە؟ هەیە هی دەمە، هەیە هی دڵە، هی جەستەشە. باشە مخلصین له الدین ئیخلاص عەمەلی دڵە. دینیش جەزایە، یعنی چاوەڕێی جەزا بەس لە ئەڵڵا بن. ئەڵڵا جل جلاله جەزات لەسەر چیە داتەوە؟ لەسەر ئەوانەی فەرزی کردووە لەسەر کە بیکەی، ئەوانەی قەدەغەی کردووە لەسەر کە دوور کەویتەوە لێ. ئەویش هەمووی کردارە و گوفتارە دیسان. ئەنجا دوا حونەفا یعنی مشریک نەبن، لا بدەن لە شیرک و لە بەتاڵ بە عیلم و زانست بۆ سەر تەوحید و حەق. ئەنجا دواوە فەرمێ نوێژ بکەن و زەکات بدەن، دینی ڕاوەستاو و وەرگیراو ئەوەیە کە ئەمانەش دەم و دڵ و جەستە کۆکاتەوە لە خۆیان. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وضل وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وش هرد الله وعلى ربهم يتوكلون وش هرد الله الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة. ئەمە جەستە و زوبان، نوێژ زوبانی تیا بەکار ناهێنی و ئەگەر ئایەتەکان نەخوێنی و شایەتومان نەهێنی تیا لە تەحیاتە و نوێژەکە دەر دروست نییە. ئەوەش کرداری زوبان و کرداری جەستە. ئەنجا دواترە فەرمێ. ومما رزقناهم ينفقون، ئەوەشی پێمان بەخشیون ئەی پێمان داون ئەی بەخشن لەو ماڵی کە پێمان داون، ئیتر بە زەکاتە، بە نەفەقاتە، بە سەدەقاتە، بە هەر کامێکیان بێت. دواتر فەرمێتی أولئك هم المؤمنون حقا، ئەوەی ئاوا دڵ و جەستە و زوبانە ئەوە ئیمانداری حەقیقیە، غەیری ئەوە ئیماندارە بە بەتاڵ، خەڵک ناوی ناوە ئیماندار، ئیگنا فڕی بە ئیمانەوە نییە. بەڵگەی تر لە قورئانا زۆر زۆرە. ئیمامی ئاجوڕی لەسەر ئەم بابەتە لە کیتابی شەریعەیا 50 دانە ئایەتی هێناوە. ئەگەر تاقەتتانێ بڕۆن سەیری فەصلی سێیەمی بکەن، بەشی سێیەمی هەر 50 ئایەتەکە هێناوێتی لەسەر ئەم بابەتە. ئێمە ئەگەر بچینە تەفسیلەوە ئایەتانە تەفسیرکەین تەواو نابێت زۆرە و ئەو وەختە تا کۆتایی ڕەمەزانە بەس خەریکی ئەو ئایەتانە بین. بەڵام ئەمە حەقیقەتە لەلای ئەهلی سوننە و جەماعەت و بەڵگەی زۆریشی لەسەرە. ئێستا زانیمان لەم ئەسڵەیە مرجئە مخالفەی ئێمە ئەکا، عەمەل ئەکاتە دەرەوە، جەهمیەکان مخالفەی ئێمە ئەکەن، دەم و عەمەل ئەکەنە دەرەوە، زوبان و عەمەلی جەستە ئەکەنە دەرەوە. کێ گەشت مخالفەمانەکە؟ کەڕامیەکان، جەماعەتی محەممەدی کیڕام، کە ئەوان ئەڵێن ئیمان بەس دەمە، ئەڵێن دڵیش نییە هەر دەمە، ئەوانیش دڵ و کردارەکەنە دەرەوە. کێ گەشت مخالفەمانەکە؟ غەساسینیەکان، ئەوانیش ئەڵێن ئیمان کردار و دڵە، دەمەکەنە دەرەوە. ئەمانە هەمووی گروپی گومڕان و ئەهلی سوننەت و جەماعەت هەتا ئەمڕۆش کافریان کردوون، بەس ئەوانەی وەکو خۆیانن پێیان ئەڵێن مسلمان، کافریان ناکەن، لە کاتێکا هەمویان کافرن.